بۆ درێژەدان بە بایکۆ ئەمڕۆ جارێکی تر بەشێکی بەرچاو لە مامۆستایانی سنووری بەڕێوەبەرایەتی قەزای کەرار بەڕێپێوان لە بەردەم قوتابخانەی لەیلا قاسمی بنەڕەتیەوە بەڕێکەوتن بۆ بەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی قەزاکەیان و لە بەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی کەلار گرتبوونەوەیەکیان ئەنجامدا ئێمە دوو بەڵێن دوو پاتەکەینەوە لەسەر ئەوەی کەوا بەردەوامی لە بایکۆت بۆ بەدەستهێنانی مافەکانمان و بەردەوام بوونیشمان نیشانەی ئەوەیە کەوا ئێمە خۆڕاگرین لەسەر بەدەستهێنانی ئەو مافانەی کە تەواوی مامۆستایان داوایەکەن و هەروەها کەمتەرخێمەکانی دەسەڵاتیش لەسەر ئەم بەردەوامبوونی مامۆستایانە ئێمە لێرە بەڵێنی ئەوە دوو پاتەکەنەوە کە بەردەوامی لەسەر خۆپیشاندان بۆ بەدەستهێنانی مافەکانمان مامۆستایەک نییە ئەگەر مامۆستایەک دەنگ و یەک ڕەنگ بێ حکوومەتیش بێ باک نابێ ئەو کاتە بەڵام ئێستا بەڕای من لە بروی مامۆستایەک دەنگ نییە بۆ یە حکوومەتیش بێ باکە بەڵێ لە ناوچەیەک داوام و لە ناوچەیەک داوام نێ بەداخەوە ئەوەی کە لە ئێستا دەکرێت مەدەنترین فشاری مەدەنیانەیە یەکێکە لەو فشارانەی کە بە درێژایی بێژمێژی کوردستان شتیوە بەردەوامی بەخۆی نەبینە بەبێ ئەوەی هیچ حاڵەتێکی توندوتیژێ بکەیتەوە و ئەوەی مامۆستایان داوایەکەن بەڕاستی سەرەتایی تری مافە بەڵام گرفتە گەورەکە لەوەیە کە ئەو دوفاقی حکوومەتی هەرێم هەیەتی بەڕاستی ئەوە گرفتە گەورەکەی و دوفاقێکی تریش ئەو حزبانەی ئەو پێچ حزبەی کێسە لە دەسەڵاتان بە تایبەتی چوار حزبەکەی ئەم دی و بەڕاستی هەڵوێستیان هیچ باش نییە هێشتا تەنها لە ڕێگەی ڕاگەیەندنەکانەوە دەیانوێت خزمەت بە فشار بە مامۆستایان بکەن بەڵام وەکو هەڵوێستی ڕاستەقینەی سیاسیان نییە کامە وای کردووە هێزی جەماوەری و ئەو فشارە مەدەنیە کەمتر بێتەوە هەر لە نێوەندی گربوونەوەکەدا یەکێک لە ئەندامانی مامۆستایانی دەستەی ناڕازی جەختی لەسەر ئەوە کردەوە کە بێباکی دەسەڵات بۆتە هۆکارێک بۆ ئەوەی مامۆستایان زیاتر سوربوونی خۆیان لەسەر درێژەدان بە بایکۆت دووپات بکەنەوە ئێمە وەکو مامۆستایانی ناڕازی مافخورا و جەخت لەسەر ئەوە دەکەینەوە کە بە پێچەوانەی بەرپرسا وڵات وێرانکەرەکان ئێمە وڵاتی خۆمان خۆش دەوێ بە شانازیەوە خزمەتی دەکەین بە تایبەتی لەم دۆخەدا پێمان وایە بایکۆت و داخستنی دەرگای قوتابخانەکان خزمەتێکی گەورە بە کۆمەلگاکەمان دەکات و هەوڵێکە بۆ بەگا ئاهێنانەوەی کۆمەلگا لەو خەوەی لە بەرامبەر ئەو هەموو زوڵمە کراوە و لە کۆتاییشدا جارێکی تر جەخت لەسەر بایکۆت و نەڕەزایەتیەکان دەکەینەوە تا ئەو کاتەی دەسەڵات و دەسەڵاتدارە بێهەستەکان بە ئاگا دێنەوە زیاتر لە سەد ڕۆژە ناڕەزایی و خۆپیشاندانی مامۆستایانی سنووری ئیداریی گەرمیان بەردەوامی هەیە بەڵام تاوەکو ئێستا حکوومەت هیچ وەڵامێکی ئەرێنی نەبووە بۆ مامۆستایان بۆیە مامۆستایان بڕیاریان داوە کە لە بایکۆتکردن بەردەوام بن و نەچنە ناوەندەکانی خوێندنەوە ئەوەش لە کاتێکدایە کە ڕۆژەکانی ساڵی 2016 لە کۆتاییدایە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان